دەکەیتەوە سێم جارە. لە گەڕەکی ڕەحیماوای کەرکوچین لەگەڵ مختاری گەڕەکەکە دەچینە و کۆڵانەی دوو ڕۆژ دەمەوبەر دوو کەس کە هێزەمنیەکان وەک داعش ناسانبیانن دەستگیر کراون. لە ماوەی چەند کەس دەرناو چێ دەستگیرراون لەم گەڕەکە؟ لەم فترەیە پێزانە. ماڵێک کە خۆیان وەک ئاوارەی مووسڵ ناساندووە و لەم خانووەدا نیشتە جێبوون. ئێوارەیەک هێزەکانی هەواڵگری هەڵیان کوتاوەتە سەریان و دوو کەسیان لە نێو ماڵەکەدا دەستگیر کردووە. خەڵکی ئێرە دەڵێن ئەوانەی لەو ماڵە براون ماوەیەک وەک میێوان لەگەڵیان دەمانەوە. لەوەتەی لێرەن دراوسیەکانیان هیچ هەڵەیەکیان لە ماڵەکە نەبینیوە، بەڵام هەرکە میێوانەکانیان بینیوە عەقڵیان نەیگرتوون. تقریبان دو ساڵ و نیوە سێ ساڵە بێ لە دوای 16 ئۆکتۆبرەوە بکرێتەوە. بەڵێ، خۆیان چوار زەلامن، میوانێکشان هەبووە، ماڵی چاگون ئەگە خراپن ئەرم خراپن، بەس ئەو میوانیان هاتووە جی گومان بوو. ئیتر چەند مناڵ چەندشان بوون؟ تقریبان باهینی سێ ئافرەت و لەگەت دوو مناڵە. دەرو دراوسی ئەو ماڵە تەنیا گومانێک هەیان بووبێت لە داهات و خەرجیان بووە. لە کاتێکدا ئەوان ئاوارە بوون و داهاتێکی ئەوتۆیان نەبووە کە چی گوزەرانیان باش بووە. بکەوێت زۆرم 500,000 تەقاوەتی وەرەگرە نیوێ دینە حکرێ و ئیتر باقیشێکم ئێمە لە عقل خۆمانەمان چۆن ئەم هەموو مەسرەفاکەم بۆ 300,000. لە ماوەی دوو مانگی ڕابردوو جگە لەم دوو کەسە کە هێزامنیەکان دەڵێن بە مادەی چواری تیرۆر داواکراون، تەنیا لە نێو شاری کەرکووک 46 کەسی دیگە بە هەمان تۆمەت دەستگیر کراون. تەنیا لە مانگی نیسان دیوای 61 سەرۆکایەتی دەستگیرکردنی 30 داواکراویان ڕاگەیاندبوو. لە مانگی ئایارشدا تا ئێستا 16 کەسی دیکەی داواکرا و دەستگیر کراون. ڕۆژانە داواکراو بە مادەی چواری تیرۆر لەلایەن هێزەکانمانەوە دەستگیر دەکرێن و ڕادەستی دادگا دەکرێن. لە ڕاستیدا هێزەکانمان بەردەوامن لە هەڵمەتی پشکنین لە سەرجەم گەڕەکەکان بەبێ کێشە. لەلایەن لیوای 61ەوە گەڕان دەکرێت لەگەڵ هێزی پشتیوانی دیکە. لەم ماوەیە زیاتر لە 16 داواکراو بە مادەی چواری تیرۆر دەستگیر کراون. گەڕان و پشکنین لە نێو گەڕەکەکانی کەرکووک بووە تا پلانی ڕۆژانەی هێزامنیەکان. گومانی ئەوان زیاتر لەو شوێنانەیە ئاوارەی شەڕی داعشی تێدا نیشتەجێن. زۆرینەی دەستگیرکراوەکانیش هەرو کەسانن بە ناوی ئاوارەوە خۆیان خزاندووە تا نێو شارەوە. لاچان قۆناغێکی جیاوازدا هەوڵی بە ئامانجگرتنی نێو شاری کەرکووک دراوە. قۆناغێک کە قایدە و گروپەکانی سەرباوەن ساڕسوننا تەقینەوەیان ئەنجام دەدا و دەیان کەسیان لە نێو شار کردا قوربانی. کاتێک داعش لە باشوور و ڕۆژاوای کەرکووک حوکمڕان بوو، لە سنوورەکان شەڕی پێشمەرگەیان دەکرد، پرشنگیان هاویشتە نێو شار و هەوڵی دەست بەسەراگرتنی بەشێکی نێو شاریاندا. ئێستاش کە ئەو ژمارە زۆرەی خەڵک دەستگیر دەکرێ و داواکراون بە مادەی چواری تیرۆر لە نێو شار، دیسان زەنگێکی مەترسیدارە. هەردی محەممەد ڕووداو، کەرکووک.